ئەم هەوڵە بڵاو بۆیە بەرازێ لە مێرگەپان خەڵکی هەراسان کرد. گوو بخۆ، ینی بەرازی مێرگەپانێ، بەراز چی بکە؟ هانی خەڵک لە مێرگەپان بەرازی هەراسان کرد. ینی تۆ بەرازی باشە بیخەرجێ ئەوە، تۆ بەرازیت گووە خۆی لەگەڵ بەڕوە لە مێرگەپان بۆ خۆ سوڕێتەوە. خەڵکیت تۆ بچی بکەیت؟ خۆ تۆ بولبول نیت بفڕیت، بەرازیت تۆ چی؟ ینی خۆ بخەرجێ و بەراز، ینی تۆ بەرازیت، خوا حرامی کردی خوا رخی لیتا وکو مانگا و مر و مالا توشتنی خلق بخیو که ابی خوب ایتو داشتو چی او ای چی با مرگا پان یعنی کسی لینیت سال دوان زیمان یه حفته خلق خلق کوا بیتو ایت او کن بحال تو خواد یعنی او جانه توی تیاب نسا تو اکا برازه چی اکو از پسا جوش نید یعنی لپر پرشی ما بیتو الان اروم اوش تینیه تو او رو پی نادره تو اکو کر بخل که تا اجداو تجن نتوانی بس پروی اصلا لوانه و برازم یه بیت و کراکه خیلی که گاده هم شتانه بیت لناو جیانی برازه کنه مهدی جباری نه و برازه کن حیب بره بله برو بدوی دایک توا لناو شاخی میرگ پن وره خو براز بیت و داچی شد بدن بگن